پەیوەندی لەگەڵ حکوومەتی ئیتیحادی بەردەوامە و ئەم پەیوەندیانە تەنها پەیوەست نییە بە شان چونکە ئاستی پەیوەندی ئاستی کارکردن چ لەسەر لەلایەن جەنابی سەرۆک وەزیران کە ڕاستەوخۆ خۆی سەرپەرشتی پرۆسەکە دەکات و ڕاستەوخۆ پەیوەندی بە جەنابی سەرۆک وەزیرانی عێراق هەیە و هەروەها وەکو باسم کرد لەسەر ئاستی وەزارەتەکان و لەسەر ئاستی مؤسساتی هەرێمی کوردستان پەیوەندی هەیە بۆیە پرسی شان لەوانەیە بۆ پرسێکی تایبەت بێت بەڵام ئەمانە تا ئێستا ئێمە ئەوەی کە پێیوەستە بە جێبەجێکردنی یاسای موازنە و بودجە و موچەی هاوڵاتیان وەکو باسم کرد جەنابی سەرۆکی حکوومەت خۆی سەرپەرشتی ئێستا پەیوەست نییە بە یعنی بڵێن کاتێکی دیاریکراو بۆ هەر شاندێک بێت وەکو باسم کرد پەیوەندیەکە بەردەوامە ئیتر هەر کاتێک پێویست بکە ئەوە حەتمان تیمی حکوومەتی ئیتیحادی لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان بەیەکەوە ئەگەر ئەو گرفتانەی بێتە پێش تا ئێستا خۆشبەختانە لە ئاستێکی ڕۆتین و ئاستی بڵێن مؤسساتی بەڕێوە دەچێت.